سڵاو، لەبیرتانە لە ئەڵقەکەی پێشوو گوتم ئەو جارە باسی هەڵۆتان لە بۆ دەکەم؟ ئەوە هاتمەوە. ئەو جارەیان باسی سێ باڵندەی زۆر تایبەت و زۆر سەرنجڕاکێشتان لە بۆ دەکەم. گۆشتخۆرن، چاوتیژن، دڕندەن. حەتمەن دەزانن باسی چێ دەکەم. هەڵۆ، باز و داڵ. ئەوانە باڵندە گۆشتخۆرە گۆشتخۆرەکانن، بەڵام تایبەتمەندیەکانیان لەگەڵ یەک جیاوازە. هەڵۆ بۆ خۆی هەڵۆیە، هەڵۆ حەز دەکات لە لووتکەدا بژیت. ئەو چاوەکی تیژ و دوو باڵی زۆر بەرینی هەیە، کەمتر دێتە سەر زەوی. هەڵۆ هەم باڵندە ڕاو دەکات هەمیش ئاژەڵە بچووکەکان. داڵ، ئەوەیان نەسیحەتان دەکەم زۆر لە شکلەکەی ڕامەمێنن، یانی زۆر لێی ورد نەبنەوە، هیچ سەرنجڕاکێشێکی تێدا نییە. داڵ سەرەکی باریکی بێ پەڕی هەیە، باڵەکانیشی لە هی هەڵۆ گەورەتر و بەرینترن. بە کوردەواری خۆمان داڵاشیشی پێ دەگوترێت. ئەوجا ئەو داڵە بەڕێزە چەند گەورە و زەبەلاحە، بەس کەمتر خۆی بە ڕاوکردنەوە هیلاک دەکاتن. تا ئاژەڵێک دەبینی تا ئەوا لەسەر مردنە دەمریتن، دەچی چاوەڕێی دەکات هەتا ئەو ئاژەڵە دەمریت ئەوجا دەیخوات. یان ئەگەر ئاژەڵە گۆشتخۆرەکانی سەر زەوی ئاژەڵەکی دیکەی بەستەزمانیان ڕاو کردبیت، دەچیتن دەسە سەر کەلاکەکەی، کەلاکەکەی ئەو ئاژەڵە مردیا دەخواتن. ئەوجا ئەوەندە ئاژەڵەکی گەورە و دڕندەیە، یعنی ئاژەڵەکانی سەرزەوی زۆربەیان لێی دەترسێن، باوەڕ دەکەن خودی ڕێویش لە داڵ دەترسێتن. ڕەنگە زۆربەتان ئەو وێنەیەتان بینی بێتن کە ئەو داڵە بە دیار ئەو منداڵە داماوەوە دانیشتووە. ئەو وێنەیە لە ساڵی 1993 دا لەلایەن فۆتۆگرافەری بەناوبانگ کێڤن کارتەرەوە گیراوە. ئەو وێنەیە لە سوودانە، منداڵێکی داماوە لە برسان کەوتووە و داڵەکەش بە دیارەوە وەستاوە چاوەڕێ دەکات بمرێت بۆ ئەوەی بچێت و بیخوا. دوای ساڵێک لە گرتنی ئەو وێنەیە، واتە لە ساڵی 1994، بە جوانترین وێنەی جیهان دەستنیشان کرا. ئەو جا باسی بازتان لە بۆ بکەم. ئەویان بە کوردەواری خۆمان شاهینی پێدەڵێن، واشەشی پێدەڵێن. باز لە داڵ و لە هەڵۆ بچووکترە، بەڵام شێوەی زۆر جوانتر و زۆر سەرنجڕاکێشترە، جا لەوانیش خێراترە. هەڵۆ، باز و داڵ نیشانەی ئازایەتی و ئاگایی و وەفان، بۆیە لە زۆر وڵات بوونەتە هێما و دروشمی ئەو وڵاتانە. ئەو باڵندانە ڕۆڵێکی زۆر گرنگیان هەیە لە ڕاگرتنی هاوسەنگی ژینگەیی، بە تایبەت ئەو کاتانەی کە لاشەی ئاژەڵە مردووەکانی تر دەخۆن، تەبعەن ئەوەش ئەگەر لە دەست ڕێوی و شێر و ورچ ڕزگاریان بووبیت ها. بەس ئەنگۆ دەزانن ورچ جگە لەوەی کە هەنجینی دەخواتن خودی مێش هەنجینەکەش دەخوا. بەس ئەویان با لە بۆ هەڵقەی داهاتووی ئەو کات لە بۆتان باس دەکەم. بای.